وەختتان وەخەیر. یەکێک لە سەمەراتە کۆتاییە، یەکێک لە سەمەراتە ئەم ئۆکتۆبرە کۆتاییە، ستاندنەوەی ستوونێکی تر لە پڕۆپاگاندای دەوڵەتە کۆرپرەیتی و کۆمپانیە ماسک دەوڵەتیە یەهودی مەسیحیە ئێرانی بوو. یەعنێ ئاخێزە کوردەوارە سەربەخۆ بە لێدانە ڕەوایەتە واقعیە سەرزەمینە فلستین، ڕواڵەتە بۆش و درۆزنانە و ئیمپڕاتوریەک لە بۆشاییە ئێرانی دەرخست و ڕەوایەتە مەسئەلەێ فلستینی لە دەسە دەوڵەتە کۆرپرەیتی و نووسینگەێ ماسک دەوڵەتیە ئێرانی سەند. بۆ خاتری ئەوەی کە لەمێ تێبگەین و بۆ خاتری ئەوەی کە ئێمە متەوەجه بووین کارێ کە ئاخێزە کوردەوارە سەربەخۆ لە شکاندنە کرۆکە دەوڵەتە جەعلیە ئێرانی و ڕەوایەتگەلە جەعلیە بەرساختێ نزام سوڵتەی جهانی لە سەرزەمین ئێمە کریاگە، ئێمە ئێشێ شەرحێک لە ئتفاقاتێک بدەین کە بە نەزەر ئێمە بەدیهیاتن مەکشوفن. یەعنێ دەرکەوتگن، کەشف بووگن. بەڵام لە ئەسڵا کار دەستگاه پڕۆپاگاندای دەوڵەت ئێرانی و دەستگاهای پڕۆپاگاندای جهانی مەستوور کردن مەکشوفاتە، ژڵەژاندن بەدیهیاتە و ئێمە ئوسوولەن بڕێک ئومورات ئەوەنە بەدیهی لە بەر چاومان ئەنوێنێت، فکرەکەین بە دوو چاوە کەللەی سەرە خۆمان ئەیوێنین کە شەکی تیا ناکەین. بۆ خاتری ئەوەی تێبگەن لەو پڕۆپاگاندانەی کە بەرامبەر بە دەوڵەتە ئێرانی ئەکرێ، چ ئۆپۆزسیۆنە دەوڵەتە ئێرانی ئەیکا، چ ئیاڵەتە متحدەی ئامریکا ئەیکا، چ ئیسرائیل ئەیکا، ئەمەسە کە دەوڵەتە ئێرانی وەلایەتە فەقیهیە جمهوری ئیسلامی دەوڵەتێکی ئینقلابی و حکوومەتێکی ئینقلابیە. و گەرەکێسی ئینقلاب خۆی سادر بکات بە جەهان. ئەم ئینقلابە کە دەوڵەتە ئێرانی سادری ئەکات تەبیینە نەزەریەکەی کوا چیە؟ چ ئیدۆلۆژێکی هەس؟ چی لە بەرامبەرە چیا ئەخات؟ چی حەقە و چی باتڵە؟ دەوڵەتە ئێرانی فاقدە هەر چەشنە نەزەریە و ئیدەیەکە نێسی. نیسی بەڵام بە واقە واقە خۆی زلەکا. چۆن دەوڵەتە ئێرانی خەریکە سدورە ئینقلاب ئەکا؟ چۆن؟ بە تەجهیز کردن عیدەێ شیعە لە ناوچەکە. لە هەر کوێ دوو گەڕۆڵە شیعە مەوجودە دەوڵەتە ئێرانی ئەچێ وە کڵاشینکۆفێ ئەداتە دەسیان. ناوی ئەنێ محوەر مقاومەت. محوەر مقاومەت یەعنی چی؟ ئەوەی کە ئێوە پێی ئێژن هلال شیعی. بۆ خاتری ئەوەی کە لەمە بفەهمی، ئیمپراتوریە ئیاڵەتە متحدەیە ئامریکا ئیدعا ئەکات کە سەفیر و پارێزەرە لیبراڵیزم، ئازادیە تاک، ماف مرۆڤە. سۆسیالیزم ئیدعا ئەکات کە پارێزەرە ماف تەبەقەیە کارگەر لە بەرامبەر تەبەقەیە سەرمایەدارە و ئیعلام شەڕ تەبەقەیە کارگەر ئەکا عەلەیه سەرمایەدار. چون سەرمایەدار هاتگە بە مژینە خوێنە کارگەر و بردنە ماڵە کارگەر خوەی بڕازێنێتەوە و خۆی تەیار کا. وەختێ تۆ ئێژی دەوڵەت ئێرانی دەوڵەتێکی ئیدئۆلۆژیکە، ئێشێ بێژی ئیدئۆلۆژیە دەوڵەت ئێرانی چیە؟ ئێمە فرە سادە دەس ئەوەین ئێژین ئیسلامە. فرە سادە هەر بەم ڕاحەتیە. لە کاتێکا ئەم ئیسلامە ناتەوانە لە ئیعلام کردنە بەرەیە باتڵە بەرامبەریا. ناتەوانە. ئەم ئیسلامە ناتوانێ بێژێت لە مقابڵە چیا بیسیاگە. خب تۆ بۆ دەس ئەوەی بۆم چتە بۆشە بۆ دەسی بۆ ئەوەی بۆ خاترێ ئوسولەن شەڕێ سورەت نەگرێ. با بێینە سەرە ئەمەی کە ئەم جەریانە کە گەرەکمانە لێی تێبگەین چ شکڵیە. من ئەڕۆمەوە سەر ئەوەی کە ئەوەنە وەزع دەوڵەتە ئێرانی خراوە، نە لە تەبین ئێرانیەتیا، نە لە تەبیین ئێرانە مۆدێڕن کردنیا. تەبیین یەعنێ زەروورەت بە وجوود هاتن، خیاڵ کردن بابەت ئێرانێ کە بۆچی ئێشێ ئێرانێک مەوجوود بێت نەکریاگە لەم ئێرانە. تئوریزە نەوگە. ئاخێزە کوردەوارە سەربەخۆ هات پەردەی لادا لەسەر چۆنێتی دروستکردن دەوڵەتە ئێرانی و وتی دەوڵەتە ئێرانی لە لایان کومپانیگەلە جەهانیە بازاڕساز دروس ئەکرێ، دەوڵەت یەعنێ شوعبەیە لە بازاڕ تا ئەڕواتە ئەم گۆی زەمینە تەبدیلە بە بازاڕەک ئەکەن. و قەڵەمڕەوی بۆ دانێن لە قەڵەمڕەوی بازاڕیا بڕێک نەهاد و موئەسەساتی بۆ دروست ئەکەن و بڕێک کارمەند دائەنێنە سەری. بۆ ئەمە عیدەیەک ئینسان کۆچ ئەدەن بۆ مەناتقێ کە یا خەڵکی تیا نیە یا خەڵکانێکی وا تیا و تۆ ئێشێ ئەم خەڵکانە حەپەلووش کەی. لە سەر زەمینە ئێمە یەهودی، ئەرمەنی، گورجی، تورک و هندیە پارسی کۆچ ئەدەنە سەر زەمینە ئێمە لە تێ سێ قەڕنە ڕابردووە. سایت فارس پلاس لە ژێر مەجموعەی سایتەکانە سپاه پاسداران بە تاریخ 17 3402 مەتڵەبێکی دانیاگە تحت ناو شایعاتی کە هەر ساڵ علیه امام خمینی تکرار میشود. شایعەگەلێ کە هەر ساڵ علیه خومەینی تکرارە بیت و یەکێک لەم شایعانە امام خمینی اصالتا هندی است. شایعە یکی از شایعاتی که پیرامون امام خمینی مطرح بوده است این است که اصالتا خاندان خمینی اهل هندوستان بودند و ایرانی نیستند. یەکێک لەو شایعانە پیرامون خومەینیە مەسە کە خومەینی هندیە. بررسی تاریخ نشان میدهد خاندان خومەینی ابتدا ساکن نیشابور بودن و بحث دانیشتوی نیشابور بوگن. جد سیزدهم ایشان، جد سیانزهم خومەینی، سید حیدر موسوی اردبیلی کردی بوده است که برای تبلیغ اسلام راهی کشمیر می شود. جدا سید حیدر موسوی اردبیلی کوردی کەوای پولەکەی سەلتە لەسەری سوخمە گوڵوەنی سەوزە کەوە قرمزە یەشمیە خاڵ خاڵ پەشمی جدەن خومەینی ئیستە پەکجێک و لەوە سەیەد حەیدەرە هەم سەییە و هەم حەیدەرە و هەم ئەولادە پێغەمەرە و هەم تورکە و هەم کوردە و هەم لە نەیشابوور و خوراسان و گە و هەم تێ ئەڕواتە هندووستان ئەم ئاشە شعلە کە لە قەلەمکارە هەر خۆتان باوەڕیەکەن نە؟ پیای تیا نەبوو تا قەڕنە سیانزە قەڕنە پێش سیانزە پشت لەمەوبەر کابرا هەڵسێ بڕواتە کەشمیرە هند missionary بکا و تەبلیغ بۆ ئیسلام بکا ئەی بۆ بۆ بەرەو ئوروپا نەچوو بۆ گەنستانە هندوستان بۆ چوو ئەم کاورا؟ خب تمام داستانە مشتی نامتعلقە کە تێنە ئەم سەرزەمینە ئێمە جعل شناسنامەس. بۆ تەمام ئەوانتانە وا ئەزانن هیچێکتان نیە بەڵام ئێوە شناسنامەتان هەس و جەد و ئابادتان دیارە خەڵکە کوێین و ئەم سوعالتانە لە کاربەدەستانە دەوڵەتە ئێرانی نەیەکراتی تۆ کوڕە کێی تۆ لە کوێ هاتکی کاورا ئەیو نا موهیم نیە من کوڕە کێم ئێ چۆن گەماڵ باوک موهیم نیە تۆ کوڕە کێی دەوڵەتە ئێرانی ئیمڕۆ بۆ خاتری ئەوەی شناسنامەیە ئێرانی پێ با قەڕنییەیە چاوتو ئەگرێت ئەسەرە ئەنگوشتت ئەگرێت. تا کودە ملی بە تۆ بات مەبادا یەک نەفەر ئیزافە بوێ وەم سنوورە. گەماڵ باوک تۆ لە کوێوە هاتکی تەعەلوقە بە ئەم سەرزەمینە نییە؟ تۆ لە کوێوە هاتکی؟ ئەگەر هەروا کە لە جەد و بنجەدیانا دیارە حیچێکیان نییە، لە برا ئیدەکانیشیان تئوریزە نەبووگە. تئوریەکیان بابەتی نییە. خب تۆ ساڵەهای ساڵە ئەشنەفی محوەرە مقاومەت. کاکە تۆ مقاومەت لە بەرامبەر کیا ئەکەی؟ مقاومەت لە بەرامبەر ژان و با ئەکەی؟ سکە پێچی خوارگە مقاومەت ئەکەی؟ لە بەرامبەر لەبلەبیا مقاومەت ئەکەی؟ تۆ لە بەرامبەرە تۆفان و زریانا مقاومەت ئەکەی؟ لە بەرابەر چا و خەمزەینا مقاومەتەکەی؟ تو لە بەرامبەر چیا مقاومەتەکەی؟ تو ئەشێ ئەوەڵ دەفە بێژی تۆ مقاومەت ئەکەی یەعنی چی؟ بۆ ئەم مقاومەتە گەورەس و ئەوەی لە مقابڵی ئەویسی کێس؟ کوفارە کێس؟ چۆن تۆ فاقد تبیین نظریت ئیدعای مقاومەتەکەی؟ مقاومەت لە بەرامبەر کێە؟ خۆ دەوڵەت ئێرانی بەم هەپ هەبە و کەپ کەبە و ملیاردها دۆلار پووڵ و نەفت فرۆشتن و عوقەلای قەوم ئێرانی تا ئەم دەقیقە تئوریزە کردن مقاومەتی نییە. وەلێ محوەر مقاومەتی هەس، پەکەکە و یەکێتی و کەتائب ئەهل حەق و عەسائب ئەهل حەق و حزبوڵڵاهی لوبنان و. و ئەمما paradigm shift 57 خۆیان پێ ئێژن ئینقلاب 57. حەتا شەش مانگ دوای ئینقلاب 57 خومەینی دووگانەی موستەکبر و موستەزعەفینیە. ئیستە بۆ خاتری ئەوەی ڕەنگ و بۆیەکی سیاسی بە خۆی با، تۆ بۆچی هاتکی؟ بۆچی قیام ئەکەی؟ گەرەکتە چی تەعقیب کەی کە قیام ئەکەی؟ جواب نیە. ئێمە تەرەفدار موستەزعەفینین. واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا ئێ مەرتیکە تۆ ئەمتە لە قنە قورعان دەرهاوردگە ئیستە گەرەکتە لە ئەدەبیات چەپ بدزی دا وەکو مارکس قنگە بنێ زەویوە تەفسیرە ئەم قورعانتە بکە بە من بێژە موستەزعەف کێس چۆن ئیستزعاف ئەکرێت چی لێ ئەسێنن زەمینی لێ ئەسێنن هویەتی لێ ئەسێنن. چی خوای لێ ئەسێنن چۆنی لێ ئەسێنن چۆن ئستزعاف ئەکرێت بە چ ئەبزارێ کێ موستەکبر چۆن موستەزعەف ئستزعاف ئەکا عەزیز عەزیز کابرا تێت ئێژێت ئێمە یە پڕۆلتاریایەکمان هەس تەوزیح ئەدا دەورانێک تەی ئەوێت و ڕێی ئەوێت و دەورانێک تێت بە ناو دەوران سەرمایەداری خەسیسەێ دەوران سەرمایەداری یەمەسە لە دەوران سەرمایەداریا تۆ عیدەێ ئینسان ئێشێ دروس کەی کە دەسی بە هیچ چەرخێکی بەرهەمهێنەرو نەوێت. ئینسانە بێ هەمە چیزێک کە فەقەت لەشە خۆی هەس بۆ فرۆشتن. ئۆکەی موستەزعەف کێس؟ جا ئەگەر خومەینی بێت جواو باتۆ موستەزعەف کێس؟ ئەم کڵاو بەردارە دروستکریاگە هندیزای ناموتەعەلەقە کۆچاندگە بە ئەم سەرزەمینە ئێمە. فاقد ئەم تەوانەسە. ئەور کەریمە سروشیش فاقد ئەم تەوانەسە. زیباکەلامیش فاقدە ئەم تەوانسە، تئۆریسیەنەکانە سپاه پاسدارانیش فاقدە ئەمەنە. خب ئەمانە ناتوانن بێژن کە کێ موستەزعەف بووگە، چۆن موستەزعەف بووگە، چون ئەگەر ئەم کارە بکەن ئەو جار ئێشێ بێن دەلائل ئستزعاف بەرڕەسی کەن. کە دەلائل ئستزعاف ئێشێ بەرڕەسی کەن ئێشێ بڕۆنە سەر مالکیەت. کێ ئەم مالکیەتە ئەدزێت؟ کێ ئەیدزێت؟ چۆن ئەم مالکیەتە لەم مەردمە ئەسێننۆ؟ دێ ئەگەر وابێتە خود دەوڵەتە ئێرانی عامل ئستزعافە و دەوڵەتە ئێرانی ئێشێ نابوود بێ ئەوەی کە وا خومەینی ئیدعایەکا. خۆ ئیستە مشکڵە تۆ تەکە ئیسرائیلا چیە؟ وەڵا ئیسرائیل یەهودیە دەی تۆش موسڵمان بۆ گەنی. دێ وەڵا ئیسرائیل دەوڵەت ملەتە بەرساختەس دێ تۆش دەوڵەت ملەتە بەرساختەی. ئیستە مشکڵ وا لە کوێ؟ مشکڵ وا لەسەرە ئەوەی کە عیدەیە فلستینی تەن نادەن بەم دەوڵەت ملەتە ئیسرائیلیە، ئەم ڕەوایەتە قبوڵ ناکەن، قبوڵی ناکەن. ئیستە مەردمە ئێمە شانیان پانەو کردگەس و گشتی وەکو کەر چوگەسە ژێرە ئێرانیەت، وەلێ فلستینی ناچێتە ژێر بارە ئیسرائیلیەت، ناچێت. دەوڵەتە ئێرانی تەوزیح نادات کە مشکڵە فلستین چییە. تەبعەن تەبعەن عەرەبەکان پەندێکیان هەس ئێژن ئینسانێک کە خەریکە غەرق ئەوێت هەرچی شتە بە ئاڵف ئەوێنێت. تەبیعەتەن فلستینیەکان لە هەر کوێکا کە بتوانن ئیجماع. جەهانیە بۆ خۆیان بگرن و ئەفکار عمومی بکێشنە پشت خۆیان، لە گشتی ئیستفادە ئەکەن، لە ئیسلام ئیستفادە ئەکەن، لە ناسیونالیزم ئیستفادە ئەکەن، لە چەپ ئیستفادە ئەکەن. ئمڕۆ کابراێ گۆردانە قەساب خەتابی ئەدا بەرەو دنیا، خەتابی ئەدا لە شەعب البەتەڵە فلستینی، خەتابی ئەدا بۆ ئوممەی ئیسلامی، خەتابی ئەدا بە ئوممەی عەرەبی و خەتابی ئەدا بۆ ئەحرار العالم، ئینسانهای ئازاد جەهان. تەبیعەتەن کابرا خەریکە جبهەی جەهانیە دروس ئەکا بەر عەلەیه دوژمنێک کە تێ ئەکەوتگەسە گەمارۆ، هەرچی شتە بەکاریەوە، هەرچی ئەبزارە بەکاریەوەت. ئێستا ئێمە ئەفەهمین دەوڵەت ئێرانی خود ناسیۆنالیزم ئێرانی تەبینە نەزەری نییە، دەوڵەت مۆدڕن ئێرانی تەبینە نەزەری نییە، حکوومەت شیعەی ئەسنا عەشەری دووگانەی مستەکبر و مستەزعەفی تەبینە نەزەری نەکریاگە. یعنی چی مستەکبر و مستەزعەف؟ خوێڕی یعنی چی؟ هەر کە سواڵ کەروێ مستەزعەفە. کێ ئەم ئستزعافەی کردگە؟ کێ؟ خۆ بۆ ئەمانە کەلەمەی نیە، خومەینی سێ چوار کەلەمەی موزەخرەفی هاوردو هەر لە ناو ئەم قورعانە کە بە دونیای سیاسەت نەیەخوارد. جائر و زاڵم و تاغوت. جائر، زاڵم، تاغوت. دێ کابرا چۆن جائرە، چۆن زاڵمە، چۆن تاغوتە؟ لە کاتێکا کە ئێوە ئیدعا ئەکەن نەزەریەی وەلایەت فەقی تەبیین نەزەری نیە، ئەمما خەلافەت ئیسلامی ماهوەردی لە قەڕن پەنجم هیجریوە تەبیینی کردگە. بۆ خاتری ئەوەی ئەمە بفەهمی، ئەوەی کە سەلتەنەت خەلیفەی ئیسلامی مەشروع ئەکات، تئۆریزەکردن خلافەتە. خلافەت یەعنی چی؟ کە زاهرەن مونتەسەبە بە کەسێک بە ناوە ماهوردی کە ئەم کارەی کردگە. ئۆکەی موستەزعەفین جەهان کێن مەرتیکە؟ چۆن موستەزعەف ئەون؟ تۆ چۆن لە ئەدەبیات چەپ ئیستفادە ئەکەی و ئیمپریالیزم بەکار ئەوەی؟ چۆن بەکاری ئەوەی؟ خب دەوڵەت ئێرانی فاقدە تەمام ئەمانەسە کە فاقدە ئەمانەسە ئێشێ بە چاو تۆ بخەڵەتێنێ تا تۆ بازیە دەوڵەت ئێرانی لە بەچبوونە ئامریکایا و تەسبیت ئیسرائیل نەفەهمیت نەیفەهمیت محوەر مقاومەت چین؟ محوەر مقاومەت مشتێ سپێونە شیعەیە دەڵە دزە فاسد و مشتێ کوردە بەرساختەی حیز وا دەوڵەتە ئێرانی شەبەکەی قاچاخە بەین المللیان بۆ ئەرباب گەورە بەڕێوە ئەواتەکیانە. فاقدە هەر گونە تئوریەکن هەرچێکیان نییە ئەدەبیاتە چەپیان لێ بسێنیتەوە. یەعنی ئەگەر یەک زەمانێک مارکسێک نەوایە دەرمۆڕدە پڕۆلتاریا قسەی نەکردایە هیچ کام لە ئێمە نەمانەزانی موستەزعەف گەماڵ باوک چ شکڵیە، نەمانەزانی. ئیستە چوون ئەدەبیات چەپمان هەس، تەبەقەی کارگەر و کوڕە زەحمەتکێش و هەژار و ئەم چرت و پرتە، ئێمە فکرەکەین موستەزعەفیش ئەناسین، بۆیە دەڵە ئیسلامیە ئیخوانی و دەڵە شیعەیە ئێرانی ئەنەڕێنێ لە پشت تریبونا کە موستەزعەفین جەهان، موستەزعەفین جەهان کێ ئیستزعافی کردگن؟ موستەزعەف بوون چ شکڵیە؟ موفەسرین قورعانی، کەلە زلەکانە ئیسلامی، ئیدۆئۆلۆگەکانە دەوڵەتان وا ملتان بە هەفت تەور ناوڕێتەوە ئەوەنە مفت خواردگتانە دە دانیشە قنگ خەنە سەرە شەواڵتان ئیستزعاف و ئیستکبار بۆ ئێمە تەوزیح بەن بیکەنەوە مترێ بیدەنەوە دەسی ئێمە بین لە قنگە موستەکبر بیناسین بین لە قنگە موستەزعەف بیناسین. نە دەوڵەت ئێرانی فاقدە ئەمەسە. خب وەختی دەوڵەت ئێرانی فاقدە ئەمەسە هەفت ئوکتۆبر، ئوکتۆبر کۆتایی ئتفاقێ بخا. دەوڵەت ئێرانی ئەگەر بیوتای عامل ئستزعاف چیە، ئەوجار دەرەکەوت عامل ئستزعاف جەمعیەت سازیە، جەمعیەت سازی کۆچاندن ئنسانەکانە بۆ مەعنا پەیا کردن حاکمیەت دەوڵەتی، دروس کردن بازاڕ و تەجەموع سازی لە ئنسانگەل بێ هەمە چیزێک ک لە سەرزەمینێکا تەمامیەت مالکیەتیان لێ ئەسینیتەوە. ئیستە موشکڵ م فلستین چێتە ک ئسرائیل، فلستین ناچێتە ژێر بار ئسرائیل. خوەی بێ هەمە چیز ناکا بۆ ئسرائیل. هویەت ئسرائیل قبوڵ ناکا. دەوڵەتە ئێرانی حەپە حەپی ئەکرد تەحتە ناوە قودس تەحتە ناوە ئومەتە ئیسلامی نەیشێ وت ئەمە شەڕە دووگانەی کوفار و موسلمینە ئەمە حەربە سەلیبیە دەی گەواد باوکینە ورد و درستان ئێشێ حوکم جهاد ئیستە بەن کەفەن کەنە بەرتانەوە بڕۆن بۆ حەربە سەلیبی بۆ ناڕۆن بۆ بۆ ئەم فەرزە ئیسلامیە جێ بەجێ ناکەن ئەم واجبە ئیسلامیە جێ بەجێ ناکەن. پەس ئەمە دووگانەی کوفار و موسلمین نیە نیە وانگەهی ئەمانە کوفار نیەن ئەهلە کتاون چیە ئەمە حەربە سەلیبیە بازم ناتوانێ جواباتۆ بۆیە ئۆردوغانە حیز دەوڵەتە ئێرانی نەمایشی لەسەر ئەدات هەفت ئۆکتۆبر یەک ئتفاقە کەفی هەیمەنەێ دەوڵەت میللەتێ کە تۆ بۆت نیە بیشکێنی ئەیشکێنن هەیمەنەێ ئیاڵەت متحدەێ ئامریکایش ئەشکێ دەوڵەت ئێرانی ئەوەڵین ئتفاقێ لە هەفت ئۆکتۆبر بۆی کەوتگە هەیمەنەێ خۆی شکیاگە. چون ئەو بێ هەمە چیز کریاگانە فلستینیە ک تەنیان نەداگە لە سەرزەمین ئێمەیشا ملیۆن ملیۆن ئنسان تەوەسۆت دەوڵەت ئێرانی، دەوڵەت ئێراقی، دەوڵەت تورکی بێ هەمە چیز کریاگن، فاقد مالکیەتن. ئەمە ئاغازە هەستاندنەوەێ مەردمێکە. جا بۆ خاتری ئەوەی لەمە تێبگەین، ئەگەر تا ئیستە فەهمیتان ئاخێزە کوردەوارە سەربەخۆ ئیدەێ ئێرانییەتە باتڵی باتڵۆ کردو نشانی دا کە ئێرانییەت تەبیینە نەزەری نییە، نشانی دا دەوڵەتە ئێرانی چۆن دروس بووگە و ڕەوایەتە کوردییەتە خوەی کرد. بە شەواهد عەینی و مادی. ما مەرحەلەیەکی تری دەوڵەتە ئێرانی. شتێک بە ناوە سدوورە ئینقلاب، بە چتێک بە ناوە محوەرە مقاومەت. محوەرە مقاومەت چییە؟ مقاومەت لە بەرامبەرە ژانوبای دڵە نۆک فرە ئەخوەن، با فرە جەمەوێتە ناوە ڕووخەڵایان، لەبەر ئەوەی نەدڕێن مقاومەت ئەکەن لە بەرامبەریا. چون هیچ تەعریفێکی نییە، یەعنی چی محوەرە مقاومەت؟ مقاومەت لە بەرامبەر کێ ئەکەی؟ ئا لەگرا تۆ ئەوینی ئیسلامە سیاسیە حیز دەسی بەتاڵە حچیکی نیە لەزا چیەکا شلوخ کاریەکا چون بەرساختی خود نظام سڵتەس شلوخ کاریەکا. خۆ بۆ خاتری ئەوەی لەمە تێبگەین من ئێوە ئەوەمە داستانێک کە سەر مارە محوەر مقاومەت دەرەکەفێ. محوەر مقاومەت بە کێ مەعنا پەیاکا؟ بە حیزبوڵڵاه لوبنان. دەوڵەتە ئێرانی لە کوێ قاچە خاتە ناوە محوەر مقاومەت بازی؟ دەوڵەتە ئێران تەبینە مستکبر و مستەزعەفی نیە. تەکبیر تەبینە ئستکباری نیە. نێسی. تەبینە مقاومەتیشی نیە. ناگەهان لە ماجەرایەکا دەوڵەتە ئێران سەر هەڵەدا. سێی خوردادە 1361 شار خوڕەمشەهر لە ئەرتەش بەعس ئشتراکی ئێراقی پاکۆ ئەوێت و شانزەی خورداد یەعنی چەند ڕۆژ سیانزە ڕۆژ دوای ئەوەی کە ئێران خوڕەمشەهر ئەگرێ تەهدید ئێراقی نامێنێ ئیسرائیل تحت ناو عملیات صلح جلیل حملە ئەکاتە جنوب لوبنان ئە نیروەکان ساف، سازمان آزادی بخش فلسطین. 1982 شانزەێ خورداد 1361 ماروتیەکانە لوبنان لەگەڵ ئەرتش ئیسرائیلا پەلامار ساف و چریکای ئازادی بەخش فلستینەون. بە بیانوویە کێ؟ بە بیانوویە اقدام ترور سفیر اسرائیل لە لەندەن توسط ابو نزال، ابو نزال مخالف سازمان سافە، جریانات فرقە گرایی بێ تئوری اسلامی، برساختەێ دەس خود نظام سوڵتە، کارمەندان دەس نظام سوڵتە. چ ئتفاقێگ کەفێ؟ سازمان ساف ک لە ئوردنۆ دەرکریاگە و بریاگەسە ناوە بەیروت و لوبنان و لەوێ شەڕ فلستین ئەکا، شەڕ ئسرائیل ئەکا، مەوجودیەت ئسرائیل قبوڵ ناکا بە سەرزەمین خوەی ئەزانێد. حزبوڵا تێ چی ئەکا؟ ساف دەرەکەن، دەوڵەت ئێرانی حزبوڵڵاه دروس ئەکا. حزبوڵا چی ئەکا؟ حزبوڵڵاه مەوجودیەت ئسرائیل. تەسبیت ئەکا لە ژێر ناوە مەفهوومە مقاومەت لە سەر سنوورە ئیسرائیلا ئێژێ ئێمە مقاومەت ئەکەین ئیسرائیل نەڵوا وە قنگمانا. باوەڕ کەی سازمان ساف لە خاک لوبنان حەملەی ئەکەێ ئیسرائیل دەرکا لە سەرزەمین فلستین. تۆ لەگرا سنوور دانیاگە ئێژم نە ئێژی نایەڵی دیار دارەکەی بڕوا وە قنگمانا لە بەیروتا. ئەمە خەیلی فەرقیسی. ئەمە تۆ لەگرا سنوورە ئیسرائیل تەسبیت کرد. دەوڵەتە ئیسرائیل تەسبیت کرد. محوەرە مقاومەتە قاچاخچیە مواد مخدر و حەشیش. شیعەیە حیزە لوبنانیە کڵاو بەردار. ئێ ماجەراکە کولەن گۆڕیا لەگرا. تۆ هاتگی مقاومەت لە بەرامبەر چیا ئەکەی؟ لە بەقابڵ کیا مقاومەت ئەکەی؟ ئا لەگراسە مەردم سوئال ناکا ئێژێ من بەرێ خوە ئەدەم بەرە خوەت وە کێ ئەدەی گەماڵ باوک؟ پاشە خوەت وە کێ ئەدەی؟ مقاومەت لە بەرامبەر کیا ئەکەی؟ وەڵا ئەزێ بەرێ خوە ئەدەم بەرێ خۆ لە بەرامبەر کێ ئەدەی؟ جواو نیە. باشە کەوە لاڵ تۆ ئەگەر دەسگاهە پرۆپاگاندا نیەی تۆ یەکێ حەمایەتە لێ ناکا تۆ دۆلار ناکەنە قنگە حەپە بێ وە تەساویرە تەلویزیۆنیە نەمایشیت بوێت چۆن لە خۆتۆ بە وجود تێی تۆ مقاومەت لە بەرامبەر کێ ئەکەی؟ بە خاتری من تێبگەن هەر کەسێ لەم جەریانە کارە جدی ئەکا ئەیکوژن. ئەها وتم جەریانەکەی هەفتە ئۆکتۆبر واقعی بوو، لێدانە ئەهوازیەکان لە ڕژەی دەوڵەتە ئێران واقعی بوو، دەوڵەتە ئێرانی دانەیە ئەحمەقی شێعەی هەس بە ناوە ئەحمەدە متەوەسلیان فەرماندەیە سپاه تاران. گەورەترین نیروێ سپا ساڵ 1361. ئەحمەدە متەوەسلیان بەچکە شێعەیەکی باوەڕکردگە بێ ئەقڵە بە شەڕەتە کە ئیسرائیلە. ساڵ 1361 ئەمانە ئیعلام ئەکەن کە بۆ دفاع لە لوبنان حازرن بڕۆن شەڕە ئیسرائیل کەن. سەدام حسێن ئیجازەیان پێ ئەدایژێ بە شەرتێ ئیمزا کردنە ئاگربەس ئێمە ئیجازەتان پێ ئەدەین لە ناو خاکە ئێراق ئەرتەش بوەن بۆ شەڕە ئیسرائیل. ئەحمەدە متەوەسلیان ئەچێتە سوریە لەوێ خومەینی سەرە ئەحمەێ متەوەسلیان ئەکاتە ژێرە ئاو و ئەیکوژێ. باوەڕەکە گەماڵ باوک تۆ باوەڕە کردگە ئێمە گەرەکمانە تەک ئیسرائیلا شەڕ کەین. خومەینی بەمە ئێژێ تەوتەئەێ دوشمن. ئیستە بی بی سی بەرنامەیەکی لەسەر ئەحمەدە متەوەسلیان دانیاگە من تیکەیەکی پەخشەکەمەوە زوانە فارسی تەرجومەیشی ئەکەمەوە. احمد متوسلیان فرمانده تیپ 27 محمد رسول الله تهران بود که مهمترین. ئەحمەد متەوەسلیان فەرماندەی تیپی 27 ی سپاهی تاران کە موهیمترین تیپی سپاه پاسداران جمهوری اسلامی بووگە. یگان رزمی سپاه محسوب میشد. او پس از حمله اسرائیل به لبنان در 16 خرداد 61 در رأس نیروهای ایرانی برای رویارویی با اونها به سوریه اعزام شد. هرچند در 31 خرداد آیت الله خمینی تصمیم به جنگ با اسرائیل در میانه جنگ با عراق رو نتیجه بازی خوردن مسئولان دونست و دستور بازگشت نیروها رو داد. که در این توطئه ما هم یه قدری بازی خوردیم. در پی. ئەها خومەینی لەو خەتابە ئێژێت کە دەر این توطئە لەم موئابرە ئێمەیش قەدرێک بازیمان خوارد. 31 خورداد، شانزەێ خورداد ئەمانە فەرمان ئەدەن کە بڕۆن شەڕ ئیسرائیل کەن، ئێراقیش ئێژێ ئێمە کۆمەکتان ئەکەین، ئاتەشبەس لەگەڵ ئێمە ئیمزا کەن، ئاگربەس ئیمزا کەن، بێن لە گرایشەخ لەشکەر بوەن. ئەحمەی متەوەسلیان و عیدەیەک ئەچن بۆ سوریە. خومەینی 31 خورداد 61 ئیعلام ئەکا گووتان خوارد. غەڵەتتان کرد ئەڕۆن شەڕ ئیسرائیل ئەکەن، باوەڕەکەی باوەڕتان بووگە جدی جدیە. این دستور بیشتر نیروهای اعزامی به تدریج به ایران برگشتند ولی در 14 تیر 61 متوسلیان در یک پست بازرسی به اسارت شبه نظامیان لبنانی متحد اسرائیل در اومد. به همراه او محسن موسوی کاردار سفارت ایران در بیروت، کاظم اخوان خبرنگار و تقی رستگار مقدم راننده هم روبوده شدند. در دهه های اخیر صدا و سیما برنامه های بیشماری در مورد احمد متوسلیان پخش کرده که. دەس وەجێ ئەحمەی متەوەسلیان ئەکوژن دەس وەجێ لەوێ و دەس وەجێ نایەڵن بێتۆ بزانە تۆ تەبیینە نەزەری نەکردگە ئەمە وەسە حیزبە حیزە کوردییەکان ئەمانە کوردبازن وەلێ نایژن دوژمنە کورد کیس نایژن کورد کیس نایژن ئەم پوڵە لە کوێ تێت بەمانە ئەسڵەحە ئەدات ئەم جێگە کێ داییەوە ئەمانە ئەمانە چۆن ناو پەیا ئەکەن ئەمانە چۆن لە بڕێک هاونە کوڕێک حەج کە ئەمە نایژێ دەی ئەگەر ئەمانە تڕەهاتە لەم دونیا بۆچی هابز و جان لاک و جان ستوارت میڵ و سەر ئایزیا بێرلین ئێشێ دانیشن مەبانیێ لیبرالیزم تئوری کەن تئوریزە کەن ئێشێ بۆ مارکس و ئێنگڵس و ترۆتسکی و چوزانم گرامشی و نگری و ڕۆزا لوکزامبورگ و لنین و ئەمانە دانیشن مەبانی مارکسیزم یا مەبانی سۆسیالیزم تئوریزە کەن ئەگەر ئەمانە تۆ ڕەهاتە ئەگەر ئەمانە تۆ ڕەهاتە ئەم گشتە عولەمای حیزە موسلمینە وە ئەم گشتە کاردیناڵ و قەشەیە یەهودی مەسیحی وە چ دەردێک ئەخوا ئەگەر ئەمانە تۆ ڕەهاتە دانانیشێ بێژێت ڕەمزگوشایی بکا لە یاسین یعنی چی یاسین؟ ئەگەر ئەمانە تۆ ڕەهاتە دەی ئۆکەی دەوڵەتە ئێرانی ئیستە ئێشێ بێ تەوزیح بات چۆن دەوڵەتێکی ئینقلابیە چۆن سدورە ئینقلاب ئەکات مقاومەت یەعنی چی محوەرە مقاومەت یەعنی چی لە مقابڵە بادە معدە مقاومەتەکە. مستضعف یەعنی چی؟ کێ ئیستیزعافی ئەکا؟ ئیستزعاف چ شکڵیە؟ موستەکبر کێس و ئەم ئیستکبارە چۆن ئەسەلمێنێت؟ ئەو گەوادانەی کە ئێژن ئەمەیانە لە دڵ ئیسلاما دەرهاوردگە و لە دڵ قورعانا دەرهاوردگە ئەگەر لە قورعانا دەری نەیەرن و نەیژن چ شکڵیە و متوسلە بە تئۆریەکانە چەپ نەون گوو ئەخۆن حەپە حەپیان دێ. مەردم سەرزەمین ئیمە هەر بەمە گیریاگە. دەوڵەت ئێرانی سەرە مارەکە، سەرە مارە کێس؟ سەرە مارە کێس دەوڵەت ئێرانی؟ سەرە مارە تۆس، سەرە مارە ئیسلامە، سەرە مارە خالد بن وەلیدە، ڕویگەسە پاچەی کێ دەوڵەت ئێران؟ دەوڵەت ئێران سەر مار نزام یەهودی مەسیحی ڕویگەسە ما تحت تەک تەک ئینسانهای ئەحمەقێ لەم سەرزەمینە کە ناتوانێ بیخوێنێتەوە. دەوڵەت ئێرانی لە ماجەرای هەفت ئۆکتۆبرا شکستی خوارد. ئیستێ دەوڵەت ئێرانیشی بیژی لە چی فلستین دفاع ئەکا؟ لە چی؟ فلستین ئەحیانەن خەریکە چی ئەکا؟ بۆیە دەوڵەتە ئێرانی وەکو ماجەرای ئەحمەدە متەوەسلیان خۆی کێشا دواوە. هەروە زۆر گەرەکیانە بێژن ئەمە فلستینیەکان و پوڵ ئەسێنن و ئەسڵەحە ئەسێنن لە ئێرانیەکان و بابە گیان بابە گیان ئەوەی ئەو ئەسڵەحە ئەتەقێنێ کابرای فلستینیە. ئەوەی ئەو ئیرادەیە کردگەوە مەوجودە کابرای فلستینیە. ئەوەی کە فلستینیەکان توانە تەبیینە نەزەریی خۆیانیان تا ئەم دەقیقە دروس و حسابی نەبووگە ئەوە داستانەکی تری هەس وەلێ ئەوەی کە قەسدیان هەس کە نەتوێنەوە قەسدیان هەس کە نەبن بە کۆیلە ئەمە موهیمتەرین ئتفاقێکە لە ناو فلستینا کەفتگە. دەوڵەت ئێرانی ئیستە ماسی کردگەسە کیسە، کێشاگەسیە دوا، لەگەڵە ئەم جەریانە نییە، دەوڵەتە حیزەکەی ئێراقیش دوێکە سەبارەت بە قەتنامەکە ئەم شیعە حیزانەی حادی عامری و نوری ئەلمالکی و گەوادانە بەرساختەیە دەوڵەتە ئێرانیە یەهودی مەسیحیە بەچ ئامریکایە ئینگلیسی دوێکە ڕەئیە مومتەنعیان دا لە سازمان ملل متحدە لە سازمان دول متحدە علیه بشریت. ئۆکەی لەگەر ئتفاقێ کەفت. حبە حبە دەوڵەت ئێرانی بە عنوان صدور انقلاب و محور مقاومت بە ماجرای هەفت ئۆکتۆبر و ئۆکتۆبر پایان تەواو بوو. ئاخێز کوردەوار سەربەخۆ ئێژێت دەوڵەتانە بازاڕی هاتگن بۆ بێ هەمە چیز کردن ئێمە. بە خلع مالکیت، بە بردن زەمین، بە سەنەد لێدانە ئەمانە بە ناوە نهادگەل و موئەسساتگەل بەرساختە. بە کۆکردنە مەردمەکانە ئێمە لە تەجەموع جەمعیەتیا بە قەوانین و بە ئەیدۆلۆژی و بە زەبرە نزامی و ئەهرم گەلەتر. ئێمە لە ئەسڵ کەوتگین، لە ئەسپ کەوتگین وەلێ لە ئەسڵ نەکەوتگین تا لە ئەسڵ بمانخات. هەر ئەو ماجەرا وە ئیسرائیل خەریکە بە فلستینیەکە. بزانە میزانە ئیستدلالە ئەم حیزانە ئەوەنە وا لە خوارە. ئێمە وەختە خۆی هاتین وتمان ئەنفال، هەڵەبجە، چۆڵکردنە لادێکان، ئەمە پڕۆسەێ primitive accumulation یا ئەمباشتە بەدویە لە دروستکردن جەمعیەت و تابعیەت بۆ کۆمپانیهای ماسک دەوڵەتیە بازاڕی. یەکێتی، پارتی، پەکەکە، کۆمەڵە دێموکرات هاوکارن لەمە. لە بەین بردن ژیان و مەعیشەتە ئەسڵیە ئینسان کوردی، بێ هەمە چیز کردنیان، کەندنیان لە چەرخ بەرهەمهێنار و فڕێیان دانە ناوە شارەکان. دێ هەر بەم ئیستدلالە ئەمە بنێ کنارۆ، تەواوە ئەوانەی کە ئێژن هەفتە ئوکتۆبر بیانووی دا بە دەس ئیسرائیلۆ وا بکا بە قەزۆوی کارە خراوێکی کرد، خوێڕ ئێمە تۆ ئیژیتی دێ هەر بەم ئیستدلالە کە خوەت ئەیکەی عاملێ هەر بەم ئیستدلالە عامڵێ شیمیابارانە هەڵەبجە یەکێتیە عاملە ئەنفال پارتی و یەکێتین و ئێشێ بگیرێن محاکمە بکرێن. متوجه بووین؟ خب لەگرا یە اتفاق بکەفێ دەوڵەت ئێرانی یەک شتی بەدەسەوە مابوو ئەویش پرۆسسێک بە ناوە سدورە ئینقلاب بوو لە ژێر ناو محوەر مقاومەت مشتێ سپێونە شێعە. مەعلومیش نیە مقاومەت لە بەرامبەر بای مەعدەیان ئەکەن، تڕەقمیان ئەکەن، مقاومەت لە مقابەڵە چیا ئەکەن؟ وەکو یاروانە پەکەکە ئەیان و بەرێ خۆ ئەدەین و دوای خۆ ئەدەین و پاشێ خۆ ئەدەین و مەعلوم نیە پاشە خۆ وە کێ ئەدا، چۆنی ئەدا، چ شکڵی ئەیدا، کەس نازانێ. لەم ماجەرا دەوڵەتە ئێرانی ماسی کردگەسە کیسە چوگەسە دواوە. ئیسرائیل گیری کردگە، ئامریکا گیری کردگە نازانێ چی بکەن. نازانێ چ ئتفاقێک ئەکەوێ حەتا ئەڕواتە بەرەو داستانەکە چەکوش ئەخوا خەڵک متعەینتر و متعەینتر و متعەینتر ئەوێ. هەفتە ئۆکتۆبر باعس بوو ئیمە ئاخرین ستوون دەوڵەت ئێرانی لە دەسی دەربێرین. ئیستە ئێوە بۆ ئەوەڵین بار فەهمیتان دووگانەێ موستەکبر و موستەزعەف تەبینە نەزەری نەکریاگە. و ئەمانە نە ئێژن موستەزعەف کێس نە ئێژن موستەکبر کێس و ناتوانن بێژن کۆڕە خەر تۆ ناتوانین لە خۆت حوکمە کولی بەی بێژی هەرکە پوڵدارە موستەکبرە هەرکە بێ پوڵە بۆی سپێی تێت موستەزعەفە تۆ ئیشێ بێژی ئەوەی موستەکبرە ئەم پوڵیە چۆن بەدەس هاوردگە و ڕێگەیە بە ئستزعاف کێشاندن ئەمانە چ شکڵیە و ئاغازە ئەم حەرەکەتە لە کەیوە هاتگە لە ئاغازە لە قنگە تاریخوە هاتگە لە چ دەورانێکەوە دەسی پێ کردگە. شبێ تۆزیح بەی تا مەعنا پەیا کام دوگانەی موستەکبر و موستەزعەف دەخوێڕی وەرنە تۆ بڕۆی هەر چیرۆکێ لەو لاوە بێریت و بیدەی لەگراو لەم زەمانە و بدونە هیچ تەبیین نەزەریە خۆ ناچێتە بەرەو بۆت چۆن ئیدعا ئەکەی سدورە شیعە ئەکەی چۆن ئیدعا ئەکەی محوەرە مقاومەتی مقاومەتە لە بەرامبەرە چی کێ؟ ئەمە گەورەترین شکست و ئاخرین مەرحەلەی شکست بە دەوڵەت یەهود ئێرانی بوو. هەتا ئەڕواتە بەرەو تەبعات ئەم شکستە زیاتر دەرەکەفێ. ڕۆژ لە ڕۆژ کە تێ ئەپەڕێ و ساعەت بە ساعەت کە تێ ئەپەڕێ دەوڵەت ئێرانی دەس و دەسەڵۆکەکان دەوڵەت ئێرانی بۆگەنەکانە ئەتراف دەوڵەتە ئێرانی زیاتر هەست بە خەتەر ئەکەن. هەرچی قالە باقر و قالە ئەحمە و قالە فڵان ئەیەن و قنیا حەل ناوێ کاکە بۆیان ناچێتە سەرۆ حەل ناوێت. دا بزانین هەنگاو بەعدیە ئەمانە بۆ نجاتە لەم بوحرانە وا لە چیە؟ تا ئەم دەقیقە بۆیان چووە بەرەو لەم دەقیقە بە بەعد ئاخێزە کوردەوارە سەربەخۆ هات کە ئاخێزە کوردەوارە سەربەخۆ وەختی ئیعلام پشتیوانی لە ئازادیاران فلستین کرد تەوزیحی دا فلستین کێس ئیسرائیل کێس و بۆ. و بۆ شەڕە فلستین بە شەڕێکی ڕەوا ئەزانێ و بۆ بە شەڕە لە جنس خۆی ئەیزانێت و بۆ ئەوان بە ئازادیار ئەزانێت و بە وەزیفەی خۆی ئەزانێت لەم شەڕە لەگەڵە ئازادیارانا بێت. ئیستە دەوڵەتە شێعەێ ئێرانی کە حیزبوڵڵای دانیاگە تەسبیتە ئیسرائیل بکات و لە سەر سنوورەکانە لوبنان دانیشێ هەرەزگاێ تۆپێ بخاتە ئەموەر ئەو تۆپێ بخاتە ئەووەر ئەم تۆپێ بخاتە ئەوەر ئا شەڕەکەین وەسە کۆمەڵە و دموکرات وەسە پەکەکەی حیز ئەوە ڕوین و چوار گریلای حیزمان داوە کوشتن و هاتین و چوین و ڕوین و قمان دانیاگە لە ناوە ئەم ئەشکەوتانە لە قەندیلە. ها ئێوە نەتان دی حیزبوڵڵا گەواد بە 30,000 نیروی مسلح و بە نیروی دەریایی و نهوایی و پهبادی و موشەکهای نوقتە زەن یەک حەرەکەتە وا بکا گەوا باوک خەنجەرەکەی ڕۆژە تەنگانەس بۆ کەی هەڵەگرکە بۆ کەی هەڵەگرکە. ماجەرای ئیسلام سیاسیش تەمام بوو، بازیە ئیسلام سیاسی و ڕیشە بۆگەن و ئوممە بازیە ئیسلامی تەواو بوو. تەواو. گشتی تەواو، گشتی یەک کاسە ئەبێت و. ئیستە بە شدەت گەلەکۆمەیەکی جەهانی لە بەشە پڕۆپاگاندا ئەکەن ئەدەبیات دەوڵەتە ئێرانی حفز کەن. و حفزی کەن. تا تو نەفەهمی. ئەرێ باشە ئەم هەیکەلە دەوڵەتە حیزە ئێرانیە لە کوێوە دەرهات؟ کێ دروستی کرد؟ چۆن ئەمانە دەوڵەتن تئوریان نیە؟ چۆن ئەمانە ڕژیمە ئیدئۆلۆژیکن ئیدئۆلۆژیان نیە؟ چۆن ئیدئۆلۆژیەکەیان تەبیین نەزەری نەوگە؟ چۆن تەکە ئیمپریالیزما دەرەکەون نایەژن ئیمپریالیزم کێس؟ نوقتەیە تەزاد دە ئەمانە تەکە ئیمپریالیزما وا لە کوێە؟ جرتەیان تێ مەعلوم نییە. ئەی چۆن تۆ تا ئێسە بۆت چووگەسە بەرۆ؟ چۆن تۆ تا ئێسە بردگتەسە بەرۆ ئاوا؟ بە یۆمنە چی بردگێسی؟ بە موستەتەر کردن و مەستوور کردنە مەکشوفات. شتێکە کەشف عەیانە لەبەر چاوە. 2000 نەفەر ئەتوانێ لە خۆی سوئال کا. ئەرێ کاکە تۆ سازمانە سافە فلستینە بۆ دەرکرد لە لوبنان تا حیزبوڵڵاه دروست کەی؟ سازمانە ساف ئەڕویە ئەو دێ و ئیسرائیلی دەرەکرد لە سەر زەمینە فلستین تۆ چۆن هاتکێژی ئەمە مەرزە ئیسرائیلە ئەمە مەرزە لوبنانە حەقە نیە بێیتە ئەم دیو. باوەڕەکەی ئەمە تەکێویانە فرە فەرق ئەکات خیلی فەرق ئەکات. ئەمە ئەو ماجەراسە وا مەردم دقەتی لەسەر ناکا و ئاخێزە کوردەوارە سەربەخۆ ئا لەگرا کرۆ ک دەوڵەتە کومپانیە ئێرانی شکاندگە حەپە حەپکەرەکانە شێعەیە کەل بە عەلی و کەل بە حوسەین وەکو سەگ قوزەیان تێ زاتیان نیە لە بەرامبەر مەتنە ئینسانساز و دەوران ساز ئاخێزا خۆ بنوێنن ئەوەسە حەپە حەپە ڕەوایەتە محوەرە مقاومەت چیان کزوگە ئاخێزە کوردەوارە سەربەخۆ دەس ئەکاتە ئەم کونە ئەم کونتارە لێ ئەسێنێتۆ ئەمە موقەدەمەێ ورودە بە داستانەکە بوو تەمام ئەم مودەتە لە ئۆکتۆبرە کۆتایی ئێمە هۆنیمانەوە کە فلستین کێس لەمەو بەدوا دەمامەکە شەیاتینە وەکو ئێوە دەرەخەین و لای ئەدەین تولە یەهودیە ئانوسەکانە کارمەندان نزام دەوڵەتە ئێرانی نەوادەکانە سەید حەیدەرێ موسەویە ئەردەبیلیە کوردی نێرەموکە خەمزەکەرە سوێڵ چەخماخیە سوێڵ ڕەشە پێست چەرمگ حەچی شتە بوو ئەم کابرا. سەید حەیدەرە موسەویە ئەردەبیلیە کوردیە ساکنە دەر نەیشابوورە موبەلغ ئسلامە لە کشمیر خەستە نەوی خەستە نەوی یەعنی ئێوە مشتێ ناموتەعەلقە هاوردە بە ئەم سەرزەمینە فکرە کەن تا ئەگرا بۆتان چووە بەرۆ بۆتان ئەچێتە بەرۆ ئەتوانن ئدامەی بەن. تا خومەینیت مەجبور ئەوی جەعل هویەت بکا تا بزانی هویەت چەنێ موهیمە لەم سەرزەمینە ئێمە ڕیشەمان لەم خاکە هەس وەکو فلستینیەکان ناتوانن لە بەینمان بوەن بێ ڕیشەیی ئێوە هەڵەگرین و دەری تێرین و نابودتان ئەکەین. کەواتە ئمشەو بۆ ئێوە دەرکەوت دەوڵەت ئێرانی بدون تەبیین نەزەری، حکوومەت شێعەیە بدون تەبیین نەزەری، دووگانەیە موستەکبر و موستەزعەفە بدون تەبیین نەزەری، محوەر مقاومەتە بدون تەبیین نەزەری، ماجەرای ئەوێت و نەمایش مشتی خوێڕیە گەواد تحت ناو ئیسرائیل و حیزبوڵڵا، تحت ناو تەقاندنەوەی یەگانهای یەکتری، مشتی حیز بایانە کوشت، وەکو شەڕەکەی کۆمەڵە و دموکرات و دەوڵەت ئێران. وەکو شەڕەکەی پەکەکە و دەوڵەت تورکیە. شەڕ نمایشی. دەسە ئەسڵی ئەو ڕۆڵەگەلە فلستینیە وەشاندیان وا تۆ ئەوێنی زریکە لە قنگە ئیسرائیل هەڵسیاگە. باوەڕەکەی 22 ڕۆژە کەرتە قەزە ناگیرێ. ئێراق الحەبیب بە 19 ڕۆژ گیریا. بە 19 ڕۆژ ئێراق الحەبیب گیریا. 22 ڕۆژە کەرتە قەزە 360 کیلومترە. چوارجێ ناگیرێت. نەگیریا و ناگیرێ. لای ئێوە خۆش.